زۆر شوێن لە جیهاندا هەن کە چون بۆ ئەم شوێنانە زۆر ترسناکە. ڕەنگە کەسانێک هەبن چوبن بۆ ئەم شوێنانە بەڵام یا نەگەڕاونەتەوە یا کە گەڕاونەتەوەش وەک مرۆڤی ئاسایی نەگەڕاونەتەوە. بۆیە چون بۆ ئەم شوێنانە وەگەوەوە ژیانی خۆت لەسەر مێزی قوماردا بنەیت و قومار بە ژیانتەوە بکەیت. لەم ڤیدیۆیەدا دەترسناکترین شوێن باز دەکەین. بەڵام پێش ئەوەی ئاشنات بکەین بەم شوێنە ترسناکانە بیرە نەچێ ئەگەر هەتاوەکوی ئێستا سەبسکرایبی یوتیوبی کوردستانت نەکردووە تکایە سەبسکرایبمان بکە و کلیک لەسەر زەنگەکە بکە بۆ ئەوەی ڕۆژانە ڤیدیۆ تازەکانمان ببینیت. یەکەم لە ساڵی 1631 لە وڵاتی هیندستان بنکەیەکی سەربازی دروستکرا بە ناوی بەنگا کە لە شێوەی قەڵایەکدا ئەم شوێنە بە ترسناکترین شوێن لە وڵاتی هیندستان دادەنرێت. هەر بۆ ئێشە کەس بۆی نییە بچێت بۆ ئەم شوێنە لە دوای ڕۆژ ئاوا بوونەوە. دەڵێن دوو پیاو خۆیان تاقی کردوێتەوە، ویستیان لەم شوێنەدا بمێننەوە تەنها بۆ یەک شەو، بەڵام ئەم دوو کەسە هەرگیز نەبینرانەوە. لە ڕووداوێکی تردا کەسێک بە چرایەک چووە ناو سەربازگەکەوە. دواتر خەڵک توانیان ڕزگاری بکەن، بەڵام لە کاتی گەیاندنی بۆ نەخۆشخانە ئۆتۆمۆبیلی فریاگوزاریەکە تووشی ڕووداوی هاتووچۆ بوو، سێ کەس تێیدا کوژران. ئەم ڕووداوانە وای لە خەڵک کردووە هەرگیز لەم شوێنە نزیک نەبنەوە بە تایبەتی دوای خۆر ئاوا بوون. دووەم، سوسایت فۆرست. ئەم شوێنە ناسراوە بە دارستانی خۆکوشتن کە دەکەوێتە باکووری ڕۆژئاوای هەرێمی مالفوجی لە وڵاتی ژاپۆن. ئەم دارستانە زۆر چڕووپڕا، هەر کەسێک چووبێتە ناو دارستانەکە نەگەڕاوەتەوە. لە قەراخ دارستانەکە ساڵانە سەدان لاشە دەدۆزرێتەوە کە هەڵوەسراون بە دارەکانی دارستانەکەەوە. خەڵک دەڵێن ئەم دارستانە هێزێکی تێدایە کە خەڵک وا لێ دەکات تا بچن بۆ ناو دارستانەکە و خۆیان بکوژن. و هەندێک خەڵکی تر دەڵێن خودی دارەکانی ناو دارستانەکە ڕۆحی شەیتانیان تێدایە. هەر بۆ ئێشە نیشانە و ڕێنمایی لە نزیک ئەم دارستانەدا دانراوە تاوەکو بە خەڵک بڵێن دوورکەونەوە لەم شوێنە. سێم، پەڤێگیلیا ئایلند. دوورگەی پەڤێگیلیا لە وڵاتی ئیتالیا، ئەم شوێنە لە سەدەی چواردەدا نەخۆشیەکی کوشندا ڕووی تێکرد و خەڵکەکەی گشتی مردن. دواتر لاشەی خەڵکەکە هەمووی لەسەر یەک کەڵەکە کران و سوتێنران. خەڵک دەڵێن لەبەر ڕۆحی مردووەکان ئەم شوێنە زۆر ترسناکە و کەس ناوێرە بچێت بۆ ئەم شوێنە. خەڵک دەڵێن زۆر زارگویان لە هاوار و گریانی خەڵکە لەم شوێنەوە دێت بە تایبەتی لە شەواندا. کەسێکی لێکۆڵەر بە ناوی زاک بەیگن چوو بۆ دوورگەکە تا لێکۆڵینەوە بکات، وتی بەڕاستی دەرونی تێکچووە و دەستی لێوە شێنراوە لەلایەن شتێکی شاراوەوە. چوارەم، سنیک ئایلند. دوورگەی مارەکان. ئەم شوێنە دەکەوێتە قەراغ وڵاتی بەرازیل. ئەم شوێنە پڕیەتی لە ترسناکترین جۆرەکانی مار کە لە جیهاندا بوونیان کەمە. هەر لەبەر ئەمەشە کە لە وڵاتی بەرازیل ئەم شوێنە قەدەغە کراوە لە هاوڵاتیان و کەس بۆی نییە سەردانی بکات. بەڵام لە ڕووداوێکدا کە ماسی گرێک ئاگادار نەبوو لە ترسناکی ئەم شوێنە، چوو بۆ دوورگەکە بۆ دەستخستنی مۆس. بەڵام ئەم پیاوە چەندەها جار مارپێوەیدا، بەڵام توانی خۆی بەپەلە بگەێنێتە بەلەمەکەی و دوورکەوێتەوە لە دوورگەکە، بەڵام هەرزوو گیانی لەدەستدا. پێنجەم، نۆرث سویدن ئۆلد ڤیکەرێج. خانووە کۆنە دارینەکەی قەشە. ئەم خانووە دارینەیە دەکەوێتە باکووری وڵاتی سوید. ئەم خانووە بە ترسناکترین شوێن لەم وڵاتەدا دادەنرێت. سەرگوزشتە و قسەی ترسناک لەسەر ئەم خانووە زۆرە. دەڵێن کەسێک ئافرەتێکی بینیوە لە ناو خانووەکەدا کە جلێکی شێواوی لێبەردا بووە کە کەسەکە لە ئافرەتەکە نزیک بۆتەوە ئافرەتەکە بزر بووە. لە ساڵی 1945 قەشەیەک گێڕاویەتەوە کە ئەو لەسەر کورسیەک دانیشتووە لە ناو خانووەکەدا، بەڵام کورسیەکە قەشەکەی فڕێداوە و بەدەمدا خستوێتی. دەڵێن تاوەکو ئێستاش ئەم کورسیە هەردەجووڵێ. سەرەڕای ئەو هەموو چیرۆکە ترسناکەش ئێستاش خەڵک دەچن بۆ ئەم شوێنە، بەڵام هەر کەسێک بتوانێت یەک شەو لەم شوێنەدا بمێنێتەوە بڕوانامەی ئازایەتی پێدەدرێت. ششەم، بینینگتن تراینگل. سێ گۆشەی بینینگتن کە ناسراویشە بە سێ گۆشەی چارەنووس. ئەم شوێنە بۆیە واناونراوە چونکە زۆر خەڵک لەم ناوچەیەدا لە ساڵی 1945 بۆ ساڵی 1950 لەم شوێنەدا ون بوون و نەگەڕاونەتەوە. ئەم شوێنە دەکەوێتە وڵاتی ئەمریکا. خەڵک دەڵێن ئەم شوێنە کاری زۆر ترسناکی تێدا ئەنجام دەدرێت و بوونەوەرە ئاسمانیەکانیش کە ناسراون بە ئێلیانەکان لەم شوێنەدا هەن و دەڵێن دەنگی ترسناک و تشکی ڕووناکی زۆر تۆقێنەر لەم شوێنەدا بوونی هەیە. خەڵک دەڵێن هەرچی چۆتە ئەم شوێنە هەرگیز نەگەڕاوەتەوە، بەڵام ئەوەی کە گەڕاوەتەوەش شێت بووە. حەوتەم، دێڤڵسی. دەریای شەیتان. ئەمە ئەو شوێنەیە کە لە ناو دەریا زۆرترین هێزی موگناتیسی و کارۆ ماگناتیکی تێدایە. ئەم شوێنە دەکەوێتە نێوان وڵاتی ژاپۆن و دوورگەی بەهامان.
ام شوێنە بۆ ناسراوەکە چەندەها کەشتی فڕۆکەی تێدا تێکشکاوە ون بووە. لە ساڵی 1200دا کاتێک کۆبلەخان ویستی پەلاماری ژاپۆن بدات و داگیری بکات، لەم شوێنەدا لە ناو دەریا زیاتر لە 40000 سەربازی لەدەستدا و ون بوون. هەشتم، ئۆڤەرتن بریج. پردی ئۆڤەرتن دەکەوێتە وڵاتی سکۆتلەندە بە ترسناکترین و سەیر و سەمەرەترین پرد لە جیهاندا دادەنرێت. هەر سەگێک بەسەر پردەکەدا بڕوات خۆی دەکوژێ و خۆی فڕێدەداتە خوارەوە لە پردەکە. ئەوەی جێگەی سەرنجە ئەوەیە ئەگەر سەگەکە نەیتوانی خۆی بکوژێت لە یەکەم جاردا، ئاوا دووبارەی دەکاتەوە و دەچێتە سەر پردەکە و خۆی هەڵدەداتە خوارەوە تا خۆی دەکوژێت. بیرمانەچێ ئەم پردە بۆ مرۆڤەکانیش ڕابردوویەکی ترسناکی هەیە. لە ساڵی 1994 پیاوێک بە ناوی کەیڤن مۆی لەسەر پردەکە مناڵە تەمەن دوو هەفتەی یەکەی لە پردەکە هەڵدایە خوارەوە. دواتر ئەم پیاوە خۆشی لە پردەکە هەڵدایە خوارەوە و بەڵام نەمرد. دواتر پۆلیس ئەم پیاوەی دەستگیر کرد و بردیان بۆ نەخۆشخانە. ئەم پیاوە لە کاتی دادگایی کردنی وتی کە خۆی و مناڵە تەمەن دوو هەفتەیەکەی بەرپرسیارن لە جەنگی گۆڵف کە تێیدا بەریتانیا بەشداری کرد لە پەلامەردانی سەربازانی عێراق لە جەنگی کوێیت. نۆیەم، بەرمودا تریانگل. کەم کەس هەیە کە گوێبیستی سێگۆشەی بەرمودا نەبووبێت، کەواتە زۆر باش دەزانیت کە چەندەها فڕۆکە و کەشتی لەم ناوچەیەدا ون بوون. بەڵام کەسانێک دەڵێن ئەوان دەزانن کە بۆچی ئەم شوێنە ئەوا ترسناکە. دەڵێن لە ژێر دەریاکەدا هەڕەمێک هەیە کە 3000 لە قەبارەی هەڕەمە گەورەکەی وڵاتی میسر گەورەترا. دەڵێن ئەم هەڕەمە گەورەیە هۆکارە بۆ ونبوونی کەشتی و فڕۆکەکان لە سێگۆشەی بەرمودادا. بەڵام بۆچوونی تۆ چییە لەسەر سێگۆشەی بەرمودا؟ لە کۆمنت پێمانی بڵێ. دێم، هەنیاد کاسل. قەڵای هەنیاد دەکەوێتە وڵاتی ڕۆمانیا. دەڵێن بنکراوە تورکەکان ئەم قەڵایان دروست کردووە. پێیان وتون دوای تەوابوونی قەڵاکە ئازاد دەکرێن، بەڵام درۆیان لەگەڵ کردوون و دواتر ئازاد نەکراون. دەڵێن دواتر بنکراوەکان خواردنیان پێنەدراوە، بەڵکو ناچار بوون کە مشک و جرجەکانی ناو قەڵاکە ڕاوبکەن و بیخۆن. خەڵک دەڵێن ڕۆحی بنکراوەکان ترسناکێکی زۆری لە ناو قەڵاکەدا دروست کردووە، بۆیە ناهێڵن گەشتیاران بڕۆنە ناو قەڵاکە لە شەواندا. لە ڕووداوێکدا دوو گەشتیار فێڵیان لە پاسەوانەکانی قەڵاکە کرد و خۆیان شاردەوە تاوەکو شەو لە قەڵاکەدا بمێننەوە. بەڵام دواتر کە هاتنە دەرەوە هەموو دەموچاویان برین و جێگەی شینبوونەوە بوو کە بەلەش و دەموچاویانەوە دیار بوو. ئەوان وتیان کە شتێک پەلاماری داون کە نەبینراوە. هەر لەبەر ئەمەشە ئەم قەڵایە قەدەغە کراوە لە هەموو کەسێک کە شەوانە سەردانی بکات و بمێنێتەوە تێیدا. ئێستا تۆ لە کۆمنت پێمانی بڵێ، سەرنجی تۆ چییە لەسەر ئەم شوێنانە؟ ئایا ئەمانە بەڕاست شوێنی ترسناکن یاخود ئەفسانە و دروستکراون؟ خۆشەویستان، ئەگەر ڤیدیۆکەتان بدڵە لایکی ڤیدیۆکە بکەن. ئەگەر هەر تێبینی و سەرنجێکی شتان هەیە لە کۆمنت پێمانی بڵێن. تا ڤیدیۆیەکی تر و کاتێکی تر بە خودای گەورەتان دەستپێرم، خواتان لەگەڵ بێت.